هەلهەلەی عیشقێکی زیندووم دەوەرە، هەستانەوەی ڕوحێکی ماندووم دەوەرە. خوێن زمانی بەهاران ناشاردرێتەوە. هەڵبڕاوی دڵێکی ماندووم. بەڵێ من هەیفا مەجید لە گەرمیانەوە هاتووم لە شاری کەلار. پێم خۆش بوو ئەمڕۆ لە مەراسیمی ناساندنەوەی چەند کتێبێک بۆ خاتوو نادیە کۆیی ئەمڕۆ ئەوەی کە تێبینیم کرد من لێرە لە کتێبخانەی گشتی کۆیە ڕێژەیەکی زۆر خوێنەری لێبوو ئەمە هەڵبەتە ئەوەمان بۆ دەرئەخات کە خەڵکی کۆیە شارێکن ئەدەب دۆستن هونەر دۆستن شعر دۆستن من دەستخۆشیم هەیە بۆیان. هەڵبەتە ئەم سیمینارەی کە ئەمڕۆ کرا ئەگەر لە شارێکی تر بکرابا ئەم ڕێژەیە یعنی تەواجودی نەئەبوو یاخود ئامادەبوونی نەئەبوو. لە هەموو شوێنێک ئەدەب دۆستان هەن، بەڵام ئەوەی کە من تێبینیم کرد ئەمڕۆ لە شاری کۆیە ڕێژەیەکی زۆر زۆر بوو. من وەکو خۆم پاڵپشتی ئەکەم لە هەموو ژنێک لە هەر کوێ بێت لە هەر بوارێک ئیش بکا و لەبەر ئەوەی خۆم خاوەنی ڕێکخراوێکم بۆ گەشەپێدانی تواناکانی ژنان ڕێکخراوی شۆخ، هەڵبەتە لەبەر ئەوە ئەو هەموو ڕێگە دوورم بڕی و هاتم. ئەوە هیچ کە من نادیە خان ئەناسم لە نزیکەوە، بەڵام ئەمە وەکو پاڵپشتییەکە بۆ تواناکانی ئەم خاتوونە و من هیوای سەرکەوتنی بۆ ئەخوازم و زۆر خۆشحاڵ بووم ئەمڕۆ کە ئامادە بووم لە شاری کۆیەی خۆشەویست. نادیە کەریم کۆیی ئیمڕۆ لە بەشی کتێبخانە گشتیەکانی کۆیە مەراسیمێک بۆ هەر پێنج لە کتێبەکانم کرا. یەکەم کتێبم بە ناوی تەلیسم تایبەتە بە شعر و بە هایکۆ. کتێبی دووەم تەسبیحی قەزوان کە تایبەتە بە فۆرمەکانی شعر لە فۆرمەکانی هایکۆ لە شعری ژاپۆنی، وەک تا هایکۆ، تانکا، هایبون، هایگا. کتێبی سێیەمم ئەستێرە چاودا دەگرێ، چەند هایکۆیەک تێدا چاپ کراوە. کتێبی چوارەمم کتێبی بەفر لە هەور دەترسێ، ئەویش چەند کۆمەڵێک هایکۆ چاپ کراوە. کتێبی پێنجەمم دڵ ئاوازی ژیان دەژەنێ، کۆمەڵە شعرێکی خوڕە بابرێن سەربەست لەگەڵ چەند فۆرمێکی هایکۆ، تایکۆن و تانکا و هایبۆن و هایگا. بەڵێ ڕاستەکەی بانگهێشترام بۆ کردنی کۆڕێک لێرە، منیش پێم باش بوو هەر لێرە بیکەم، لەبەرەوەی تایبەتە بە کتێب، ئەو کتێبخانەم هەر بژارد. شعرەکانیشم هەم بابەتی گشتینە، هەم بابەتی ژنان، هەم بابەتی هایکۆ تێکەڵن هەر هەمویان. وام پێ باش بوو باس لە هەموو شتێک بکەم، هەموو مناسبەکان شعرم هەیە، یان لەسەر ژن، لەسەر هەڵەبجە، لەسەر سروشت گشتگیرە. هەڵبژاردنی هایگا، هایگا بەڵێ هایگا نووسینی هایکۆیە. مەسەلەن هایکۆ لە سێ دێر شار پێکهاتووە، پێ دەوترێ هایکۆ. بەس کە لەگەڵ وێنای شتێک دەکەی، بە وەصفی شتێک دەکەی، مەسەلەن باسی شتێک دەکەی لەسەر وێنەیەک، دەبێتە هایگا. هایگاش هەم بە نووسین هەم بە وێنە بۆ دەکرێتەوە، تۆمار دەکرێت. بەڕاستی سەرسامیان کردم بە هاتنیان. شعرانێک کە لە کتێبەکاندا نووسیمە تێکەڵاوێک بوون، هەم هایکۆ بوون، هەندێک لە کتێبەکان تەنها بەس هایکۆ بوون، هەندێک لە کتێبەکان شعریش و هایکۆش بوون. لە 2017ەوە دەستم بە نووسین کردووە.